لە چوارەمین فیستیڤاڵی پاییزم کە لە دەریاچەی دوکان ئەنجام دەدرێت. چوارەمین ساڵە بەشی گەنجانی نووسینگەی قوبا تاڵەبانی لە دەریاچەی دوکان فیستیڤاڵی پاییز ئەنجام دەدات. لێرە گەنجانی هەموو شار و شارۆچکانی کوردستان بەتایبەتیشە و گەنجانەی کە لە بوارێکدا بەهرەمەندن کۆبوونەتەوە و چالاکی زۆر بە زۆری وەرزشی و هونەری و ڕۆشنبیری و کلتوری و چەند چالاکێکی زۆر بە زۆر ئەنجام دەدەن. لێرە بۆ ماوەی چەند ڕۆژێک چالاکیەکان ئەنجام دەدرێت. ئەو گەنجانەی کە هاتوون، ئەو بەهرەوتوانایی کە هەیانە لێرە بە چالاکیەکانیان فیستیڤاڵەکە دەوڵەمەندتر دەکەن. لەگەڵمان بن بۆ ئەوەی سەرجەم چالاکیەکانتان پیشان بدەین. لێرە دەیانگەنج کۆبوونەتەوە و بەشداریان لە فیستیڤاڵی پاییز کردووە. ئەم فیستیڤاڵانە بە گرنگ دەزانن و داوای بەردەوامی دەکەن. بگمانم فیستیڤاڵە زۆر مهمە. هەموو ساڵێک کە قوبادەم فیستیڤاڵە ڕێکەخا، ئەوێمە زۆر خۆشحاڵین کە بەشداریەکەم و گەنجی سەرکەوتو کارێکە و بەهرێکی هەیە یێتە ئەم فیستیڤاڵە. منو کەسێکی وەرش بەشداریم کردووە و بێگومان زۆر دڵخۆشم و سوودێکی زۆری هەیە و زۆر خۆشە کۆبوونەوەیەکی جوانە کە چالاکی جۆراوجۆری تیا ئەنجام دەدرێت لە هونەر و وەرزش و زۆر یاری تریش ئەنجام دەدرێت و کۆبوونەوەیەکی زۆر باشە و زۆر خۆشە کە ساڵانە دووبار ئەنجام بدرێتەوە. لەم فیستیڤاڵە جوانانە ئەکرێت هەموو هەم پاڵەوانەکان هەم کەسانی تر ئەتوانن لەم کەشە خۆش و ئارامەیە یەکتری بناسن. دەستخۆشیمان بۆ کاقوبادێک کە ساڵانە ئەتوانێت لەسەر ئەرکی خۆیت ئەم گەنجانە لێرە کۆکاتەوە. لە فیستیڤاڵی پاییزدا گەنجانی بەهرەمەند لە ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستان بەهرە و تواناکانی خۆیان لە چالاکیەکاندا دەردەخەن. پڕە لە چالاکی جوان و جەوێکی خۆشە کەمێ ساردە، بەڵام ئەو ساردی ئەوای کردووە کە جەوەکە خۆشتر بێ. گرنگە ئەم کۆبوونەوانە، ئەم فیستیڤاڵانە لەبەرەوەی هەم کەسی ڕیازی، هەم هونەری، شاعیر، هەموو پێکەوە کۆبوونەتەوە. کۆمەڵێک هونەرمەندی تیایە، کۆمەڵێک وەرزشەوانی پاڵەوانی تیایە لە هەموو یارە جیاوازەکانە. ئەمانە کە یەکتریە بین بەرێککەوتنیانە بێ، ینی کۆنتاکتێکی باش دروستە بە لە نێوانیانە، هەر لەم ڕێگەیەوە لە ڕێگەی ناسینێکی بچووکەوە لێرە ینی کۆمەڵ لەوانەیە پرۆژەی گەورە دروست بێ لە بینیانە. فیستیڤاڵی پاییز لەلایەن بەشی گەنجانی نووسینگەی قوبا تاڵەبانی ساڵانە لە زەی بچووک لە سنووری دەریاچەی دوکان ئەنجام دەدرێت کە گەنجانی کوردستان بەشداری تێدا دەکەن. ئامانجیش لێی ئاشناکردنی گەنجانە بە سروشت و ژینگەی کوردستان و دەرخستنی تواناکانیانە لە چالاکیە ڕۆشنبیری و هونەری و وەرزشی و کلتوریەکاندا. توانە عومەر، کورسات نیوز، دەریاچەی دوکان.